سەقز ڕۆژی چواری خەزەڵوەر چوارشەممە چلەی ژینە ئەمینی کە لە سەران سەری وڵات بانگەواز دراوە بۆ ئەوەی لە خۆپیشاندادا بەشداری بکەن ڕێوەڕسمێکی بەشکۆ بەڕێوە دەبات زۆر میوان چۆتە سەقز زۆر خەڵک چوونە شاری سەقز ئەو شوێنەی کە نوێنگەی شۆڕشی گەلانی ئێران ژینە یا مەحسا ئەمینی لەوێ لەدایک بووە تەنانەت کەسانی بنێو بانگ وە خۆشەویست وەکو عەلی دایی وەکو وریا غەفووری وەکو مەهدەوی کیا حامید لەک وە زۆر کەسی دیکە چوونە سەقز زۆر گرینگە کە شاری سەقز ڕۆژی چوارشەممە بزانین جارێکی دیکە دنیا چاوی لەسەری دەبێت هێزێکی زۆریان داناوە بۆ ئەوەی بەرگری وە پێشگیری بکەن لە خۆپیشاندان بەڵام خۆپیشاندان بەڕێوە دەچێت ئێمە چی بکەین یەکەم ئەوە کە باقی شارەکانی کوردستان پێویستە خەڵک لەسەر شەقام بن هاو کات لەگەڵ سەقز زۆر شار هێزی لێ نییە وەکو سەردەشت بیست لە سەدەی بەکری جیاوەکانی خۆی لێیە نەغەدە چۆل کراوە بەدە لە سەدە پیرانشار و شنۆ تا دەگاتە سەلماس و خۆی و ماکۆ هەمووی بیست لە سەدی بەکری جیراوی لێ نییە لە ئیلام و لە کرماشان سنە تا مەهاباد و بۆکان و هەموو شارەکانی دیکە پشتیوانی لە سەقز بکەین خاوەنددارەتی بکەین دەرگای ماڵەکان دەڵێن لە سەقز ئاوەڵا کراوە لەسەر پشت بۆ سەر میوانەکانی دەرەوەی شار میواندارەتی کورد و سەقزیەکان زیاتر لە هەر کاتێک ئێستا دێتە بەرچاو زۆر گرینگە کە یەکگرتووی بپارێزین دروشمی یەکگرتووانە لەبیر نەکەین وشیار بین ڕەنگە بیان هەیە بەلا ڕێیدا ببن ئیجازە نەدەین ئیزن نەدەین ئەو یەکگرتوویە تێک بچێت ئەوەی کە ئێستا ڕوودەدات شۆڕشی گەلانی ئێران لەسەرکەوتن زۆر زۆر نزیک بۆتەوە هەر بۆیەش فتنەی ئاخوندی و زۆر هەوڵ هەیە بۆ وەستاندنی ئەو شۆڕشە کە بەخۆشیەوە یەک لە دوای یەک خەریکن ڕێسوا دەکرێن لاوەکانی سەقز و هەموو شارەکانی کوردستان ڕۆژی چوارشەممە بەجل و بەرجی توند و تۆڵ و بە هەموو شتێکی دیفاعی بە هەموو ئامرازێکی دیفاعی بەشداری دەکەن حماسەیەکی گەورەی دیکە دەخەڵکێت هەنگاوێکی گەورەی دیکە بەرەو سەرکەوتن ئەو سەرکەوتنە سەرکەوتنی هەموو لایەکمانە هەموو شارەکان بەیەکەوە پشتیوانی لە سەقز دەکەین ڕۆژی چوارشەممە پێشان دەدەین کە کوردستان بەرەی کوردستانی سەنگەرێکی لەشکان نهاتوویە بۆ هەموو دوژمنان و داگیرکەران و ڕەمزی یەکپارچەیی و یەکگرتوویی شۆڕشی گەلانی ئێرانە بە هەموو تواناوە خاوەنددارێتی بکەین بەشداری بکەین لە شۆڕشدا نەسرەوتن تا سەرکەوتن ژن ژیان ئازادی بۆ تەویێردی سەرزمانی هەموو ڕۆڵەیەکی بە ئەمەجی گەلەکەمان سەرکەوتوو بن.